ئێ باشە ئەم ژنەکم بینابایە لۆ خۆم باشتر نەبوو؟ نەکەس ژنەکم مردیە بەس ئەوی خەڵک سەد کەس ژنی نایتەوە، لۆ ئەمن نا؟ هەر ئەوها قوڕ بەسەر دەبین بە تەنێ، ئەوە حاڵمە. تۆفیق، لەوەرە کاکە، وەرە کورە، لەوەرە، وەرە وەرە بزانم تۆفیقە گەڕ، وەرە بە چاوی شردەم بە تو، وەرە وەرە حیات، وەرە دانیشە، وەرە وەرە پشتایەکی کۆ لەگەڵ. سلام علیکم. سلام، سلام، سەرچاوم. داود کوی؟ وەزت کووە؟ ئاڵا بەتەما خواتە کوی؟ بەخێر بێ سەرچاوم. ئەگەر ژنەکت بیناوە ئێستا چای لۆ تێ دەکردی. تۆفیقە گەڕ، ئەمن یەک کوڕم هەیە، بەس ئەو شەعبانەم هەیە، بە تاقی تەنێ ئەو کوڕەم هەیە. ئەگەر سبەی دوزبەی ئەمن لینگم ئاودی بوو، لەو چ پێکەی نەکەوە چێ؟ لینگلۆ چی ئاودی بوو لە ئێران؟ کورە ئیرانی چی؟ خۆ من نامەوێ ئاودی بم بچمە دەولەتە شکە، بچمە ئیران، بچمە جێشی. بابا ئەمن مەقسەدم مردنە، مردن. ئەو سەرۆت و سامانی هەیتم، ئەو پارە جوانە هەمووی لەبۆ ئەو کوڕم بەجێ دێم لۆ شەعبانی. بریا ئەم لە جێ شەعبانی بام. ئەتوو ئەجە نمونەی وە چطور لۆ چمە ئەو نمونە ها شکلەی دە باور بکە، ئەتوو ببیە ئاوێک بچێ ناو زگم، ئەمن زای چ لە خۆم دەکەم، خۆم داوێمە ناو زێ سیروان بە هەردووکمان بخنچێن، هەی ئەمرد نەمینەرەوە. لۆ لۆ داود، لۆ ڕق لەم دەبتەوە. دەست خۆش زۆر. یا ڕەبی خوا خێر بنووسی. والله پیاوی باش هەرمایە، بە قورعان گەلە بە خێرسی. ڕەبی خوا خێری بنووسی، بە قورعان پیاوی باش هەرمایە. شو دەبا بچمەوە گوندی. تۆفیقەتم زۆر خۆش دەوێ ها، سوحبەتم لەگەڵ دەکردی بەخوایە ها، باوەڕ بکە کورا تو لە جێی برای منی، ئەم برام نییە، حساب کە تو برای منی. بەس ئاخ تۆفیق، ئەتو نازانی دەردی من لە چێندرەیە. ئەم هەر فکر کوڕەکەم دەکەمەوە شەعبانی، ئەو قڕ بەسرا بوویتە عەسکەر، نازانم لە ناسریەیە، لە عەمبارانە، لە حیمارەیە، کورە نازانم لە ناسریەیە، نازانم لە چێندرەیە. ئای های، نازانم کەنجی ناو عەسکەریەکەی تەواو دەکا. ئەی قوڕم بەسەری، هەر دەمەوێ عەسکەری تەواو کە، بەس ئەو دەفتەر خدمەیە بینی ئەمە مرتاح دەبم. داود، ئەتو بە من ناری شەعبان چەند ڕۆژ و چەند مانگە چوتە عەسکەری؟ شەعبان، کورە شەعبان، کورە نازانم مانگەکە دووە، ڕاستە سێ، چار، وەڵاهی چار مانگ دەبی، چار مانگ و نیو، پێنج. تۆفیق، ئەوێ ڕۆژێ نییە نووسبووم، هەر دوام لێ تاس خەونەکم دی، زرام چوو، هەستامەوە گوتم یا ڕەبی خوایە خێرە ئیشاڵا. وام کرد لە تەنیشتم، وتم زان شعبان لەوێندرەیە. ئەو شعبانە قوڕ بەسەرە، ئەو شعبانە فەقیرە، ئەو شعبانە بەستەزمانە، نازانم گەیشتە چ. ئەو زەباور بکە هەموو جارێ تفەک من عەردی باە دەیویت هاتە ڕۆژێک غاری دەدەوەی زانی درەمە بەدی دەکرد. کورە زۆر بەستەزمانە شعبان، ئایا زۆر زۆر فەقیرە، ئای شعبان. خۆشە، چۆنە، باشم. يا شعبان، يا تو شعبان. شعبان. شعبان والله. شعبان. ها شعبان يا تو. کادم کەسی جێمکە. شەعبانۆ! بابیلۆکە! شەعبانۆ! کورە زەبر کە. شعبانوسكا شعبانوسكا شعبانو شعبانوسكا شعبانوسكا شعبان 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 كلكم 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 شعبانوسكا كلكم روحكم سەرم سوڕا هەندی سوڕاندە. خليناكم كلكم خلينا. وەلۆ لێ هاتیا. تۆفیقە گردەرەی دوو سەرت هەیە ئێستا. الحمد لله الحمد لله كلهم هاتوا إجازة تو نا والله ئیجازەی چ؟ أدي ئەدی لە چ هاتیوە؟ وەڵی مام تۆفیقە گر. ئەوی ڕۆژێ برێم فەترەک پێش ئێستا. شەوەکی ئەمنیان لە حەڕەسیاتی دانا. کاکە نییە ڕاست خەوم لێکەت. خەوم لێکەت نییە ئێرانی هاتن کاکە نییە 10-15 جوندیان برد لە نیچانی من. لە پاشەوی زابتەکە گوتێ من گوتی تعال انت ضرر بالعسكري ماكو استفادة بالانت انت رأسا عفو يلا روح. عفو كراي. راس گوتی برو تو شێتی گوتی جێلی ئەتوی بەکەلچی زنایی. الحمد لله يا ربي خويا توفيق قر أما خيركم لو خوم قرتبو أو إن شاء الله سمعنا خيرك طاب. یەکسەر هاتن دەر پر هەر مەسەلە چکە خێر و چوکلێت و لقۆم بوو هەر بەغار هاتن دەرکان کرد. ئا بەڕاست دیارەکە. مەمنون دوعای خێرمان لۆ بکەن. کورە هێشتا لە دەرکەم نەدابوو گەیشتەکن دەرکەی زانە چکە چوکلێت و لقۆم بوو وەچی دیش 50,000 لە دەرکەی دەدەم کەس ناکاتەوە. دەرکان کێوە؟ خۆمانین خۆمانین. ئەوە هاتم. شەعبانەوە تو یاخوا بەخێر بێیتەوە. کوی پورە نەخشین. باشی بەخێر. سەرسیعەتتان. وەڵا باشین تو چۆنی؟ یا ڕەبی هەر باش بت. خۆش بی. ئەوە بابم خێری لە خۆی گرتبوو. خێری چی؟ ئەوە ئەمن لە عەسکەری عەفوو کرام. ئەلحەملە. ئەو جەبرێت چ؟ ئەوە عەتە لوقمە، چوکولێتە، باویە، برێم نازانم هەر هەندی هەند بەتامیشەوە جا. گوتم با جێیەکیش لە بۆوان ببەم. تخوا جێیەکیش لە بۆ چنارخانی ببە. ماری مام سمایلی ئەوان گوتیان وابزانم هەموویان سوکەریان هەیە لوقموشتوان ناخۆن لۆ جێیەکی دیش نابەی. نا بەسە بەسە. کێوە دایکە؟ کچم ئەوە شەعبانە. ئەو ناشرینە چیەوێ؟ کچێوە خێری هێناوە خێر. دەوجەوەرە سەر و دەمارم دەگری. تخوا کە من ناشرینم؟ ئەتۆ قەد و باڵای منت نەدیتیا ها؟ ئەمن وەچی لە بەغدایە دەڕۆیشتم 100 کەس بەدووم دەکەت. نەمدێرا لە بەکچان سەرم دەربینم. تێدەگەی بەسەری تو نییە؟ لەو گوندەی بگەڕێ سەراو بنکە ئەو های لێ بکە نەفەرەکی وەکو منی سپۆرتی تێدا نییە. ڕێک و پێک بەلەنجەولار بزانە هەڕۆیشتەکەم برێم چەند زەلامان دەینیتن. بەزەنگۆ قەدری من نازانن. وی تڕحێو نابینی ڕۆژی یەک دوو کچ لە خۆ دەچن لەو گوندەی. تخوا من ئێسک گرانم؟ ئەتۆ ئەمنە نەدیتیە تەمەشا و برۆیانە دەرەی کەوانە ئەدیە و کەپۆ جوانە خۆ دیتیتت چەند جوانە لەگەڵ سەکسوکەی کوڕێک ئەدیە و لێوانە هەدەرێ بە قەلەمی دروست کرایە بە قەلەمی. بەس وەڵای دەبڕۆ مێشکمت بردە بڕۆ بەلا ئیش. ئەمە خێنم گەلە شیرنە والله وبالله وتالله هاتو یاوە چێوە سوو چێپلکە نەخشین. والله خۆم لە عەسکەری فێرە عەرەبیش بوویمە. بزانە چت لۆ دەرێم. ئەحبك والله ئەحبك. شڕ و چکڵت مرێ. ئەرێ وەڵا ئەوە شەعبانە. ئۆه ئۆه کرۆ شەعبانە بەخوای زام ئێستا بەرچی پڕی پارەیە. با گەسکەین پارەکانی لێ بستینێ. ئافەرین. شەعبان شەعبان کورە وەرە وەرە شەعبان. چیە کورە بێ قیمەت چت دەوێ؟ کورە دەوەرە وەرە وەڵڵا خۆ ناتخۆین دەوەرە ئێرە ئیشما پێتە. فاتیمە تو دەزانی گاسی چیە دەکەی؟ ها دەزانم گاسی کاک شەعبان تۆفانی دەکەم. چت دەوێ بزانم؟ زارێ دۆقە چی بکە سەلامەک. کوی؟ باشی ئەحوال. باشی. چی ئەوە دەرێ دەرکراینە لێرە دانیشتینە؟ ناوەڵە دەرنەکراینە. ئەدی؟ ئەوە دامەی دەکەین. ئێ ئیشتان هەبوو؟ ئەرێ وەڵا گوتم لۆ نای گرەوە چی بکەین گرەو. گرەو؟ ئارێ وەڵا گرەو. لەسەر چییە؟ لەسەر ئاگام بردمەوە ئازار نام دێگە تو برتەوە زار نارد. دێڵا دەی قەینە. باشە مەتەڵەکە لێ دەپرسم. مەتەڵ؟ ئا. مەتەڵ. دێڵا دەی بزانم کووە. سوار باڵ و دوو چاوە. دوژمنی ڕۆژ و هەتاوە. ئەوە چییە؟ جا ئەوە چییەوە؟ ئەوە کەرە. کەرەوە. کەرە کەری تۆ وەڵا نایزانی. ئازار ناری بینە. ئەدی چییە؟ گرۆماسییە. ئازار ناری بینە دەی. 500 بەسە بەس ڕێوە. کورە ئازار ناری ئازار پێنسەتم لۆ چییە؟ چ وەرە. ئەدێ وە چیە شەعبان؟ چ؟ دوژمنی لێت نابیتەوە. قەردە برام بە هەدەش بینە. باشی نەزانی کا بینە ئازار ناری کە بینە دەی. کورە دە بڕۆ قەردەس. کورە بینە با بینە. چ وەرە. هەتی مەڵای ئەنگۆش ئەنگۆش وەکی بابتان نییە؟ بابیشتان بە پارەی کەلایەنێ مارێ بەڕێوە دەباتن. خوا دەڕا پرسیارش کە لێ بکەم. و پرسیار خلاص نابی لە کلەوەنە دەبرێ دەی. ناوەڵا خلاص نابی. بە چوار پەلان سەما دەکا خواردنی حاکم و میران پەیدا دەکا ئەوە چییە شەعبان؟ حشتر. های حشتر. دەعبا چگە لە عەزیبە. نا. ئا. برا مێشەن جینە کابینە زەر نارکە بینە بینە. ورەوەشم نەزانی. ئەو جارە 250 تان دەدەم هەزارم پێ نییە. ڕاو برام ڕاوە خەنابی. وەرمەگرە وەرمەگرە 250 هەرزان کەم برام هەم شتە کەرزان بۆ لۆی گۆرزان. هەرزان ناکەی جارێ. ڕۆژکە وەرەوە 500 بکە. جوورە والله ئەگەر وەزع وا بڕواتە من یعنی هیچم پێ نامێنێ دەی مەتەلە چی دی برێن هەرزان بی برام و مەتەلە گرانە نا من تەعاملم نییە. بەسە قەینا بڕۆ دەی ئەوڕۆ لێ دەگەڕێ. قەلۆشتان کردم. قەینا دەی ئەوڕۆ لێ دەگەڕێ ئەوڕۆ 250 پێ مایە 250 لێ وەگرین. لێختان کردم یعنی ئەو ڕۆکە ئەنگۆ یعنی دەکا پاشەکەفتیشتان نەبوو. نا. بابت بە پارەی کە لایەنێ مارێ بەڕێوە دەبا ئینگۆ دەبتە پاشەکەفت. های هەرەوە شەعبان تۆفان دوو مشتەری وەکی منتان هەبی ئیسراعەت دەکەن. ئەرێ وەڵا هەموو ڕۆژێ بەو سعرێ وەرەوە. عومەر ئەوە داڵغەت بۆ کوێ ڕۆیوە؟ ڕۆیشت. ئەڵێم ئەم جارە فکرەیەک لە مێشکمایە ئەگەر سەر بگرێت و خوا کردی ئەوە دەبینە ساحێب سەروەت و سامانێکی زۆر. کچە دە بڕۆ دوا ساڵێ 12 مانگی ئەتۆ هەر فکرەی دادەنێ هەر پیلانی دادەنێ هەمووش پوچەڵ دەبی وەکی کەفی سابونی. کورە وەڵاهی ئەم جارە سەر بگرێتن نیە هەر نیە تەواو سەرەگرێتن وەکو سیکۆتی. وەکو سیرکۆتین وەکو ئەرە بەسەری تو. تەڕەماش. دەبزانم لێ چیە دەی بزانم. ئەوجە چنار قایل دەبی؟ کورە قایل نابێ چیەکا بەخوا هەموو سەرو پرچی دەرەکەم نەخشینم نەخشین ئەوە تۆ ئەڵێی چی؟ باشە نەخشین خۆشیت تاڵیت ئەمن مەسئولیەتی ئەو مەسەلەی هەڵناگرم ئێ وەبزانە ئەمن هەر ئاگاشم لێ نیە. کورە دەبڕە هەی ترسنۆک ئەوە بۆ من دانێ بۆ من. ترسنۆکم؟ ئەمن ترسنۆکم؟ ئەگەر ترسنۆک بامایە لە هەفت برایان برات هەبوو هەفت برا عینادیم نەدەکرد ئەتوم هەر نەدەهینا. هەی شیڕ. هەی ڤیڕ. کوڕم شەعبان وەرە پێش وەرە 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 کە بۆنم دەکەی ئێوە بە خودا یەک زغارم کێشایە. وەرە مشکلە نییە نا زغارە خراپە بە سحەت جواب دەمن نسیحەتت دەکەم نسیحەت. پێشان دەیانگۆ ئەگە کوڕێک بستە عەسکەری دەبیتە پیاو بە خودای بە خودای ئەتوو بە سێ مانگی ماشاءاللە بە خود پیاوی ها بەس ئێستا ئیسبات کرد پیاوتری. تەبعەن ئەدی کوو پێشترێ شەعبان تۆفان بووم ئێستا دەزانی بوویمە چ؟ ئێ. بوویمە شەعبان تەڕەزان. یانی چ؟ دەزانی یانی چ؟ تەڕەزان نەدیتەوە چی دەرێ؟ ئێستا بوویمە شەعبان تەڕەزان. ئەوجا فێرە شتەکی دیش بوویمە. فێرە عەرەبی بوویمە. عەرەبی؟ ئەو ماوەی کە لە جنوب بووم فێرە عەرەبی بووم. بەلێ. دەرێ الکلب ینبح والحمار ینحق. ئەوە مەعنای چیە؟ یەعنی کەر دەزەڕی و سەگیش دەحەپی. بەخوا شتەکی جوانە. ئەدی مریشک چەکە؟ والمریشک یەعنی الدجاج یسوی قڕە قڕ. بەخوای ئەوە کەرەکەی جارانە هیچ نەگۆڕێ. شەعبان حەیاتم کوڕەکەم. بەلێ. ئەمن ئەو پارەی هەیتم ئەو سەر و سامانە ئەو پارەی هەموو لۆ چێ دەمینێ؟ بە تاقی تەنێ ئەو کوڕەمەیە بەس ئەتومەیە کەسی کەم نییە تێگەیشتی کەسم نییە لە تو زیاتر. ئەرێ وەڵا هەند باش تێگەیشتم مثل تۆپ مال ئەبو خزام ئەوی پێش وەزارەتی دیفاعی بەغدای هەیە وەلەوە تو بەغدای پێ نازانی لەو گوندەی خۆمان زیاتر تێدەگەی ئەرێ وەڵا باش تێگەیشتم دوایە تو دەزانی چی وەچی چی ئەتو وەچی دۆم بەرانی دەرێ لە کونی دیواری هاتیە دەرێ ماشاءاللە کەست نییە. ئەرێ دایە ئەوە چی بوو؟ ئەو تەگبیرە چی بوو لەگەڵ باوکماتان کرد؟ ئەیەڕۆ کچم تەگبیری چی؟ نازانم وەڵا گوێم لە چپە چپێ بوو ئەتان کرد ئەدوو تیتکی دەردێنم و چۆن قایل نابێت و باسی ئەوانەتان ئەکرد. نەخشین گوێ بگرە هەموو قەوم و قیلەی تو نیە بیانەوێ شتێک بەرامبەر من بکەن ئەگەر من خۆم مەخسەدم لێ نەبێت نایکەم و تەواو. کچێ هەی داوەشێی کۆست کەوێ جارێ بزانە تەگبیرەکە چیە ئینجا بڕێسە لە خۆتەوە. ئێ مەخسەدت چیە نەخشین هارەپاس. قزەڵقورت عەمرت نەمێنێ گاڵتەم پێ ئەکاتن مەخسەدم ئەوەیە کارێ وا بکەین شەعبان دڵی بکەوێتە سەرت و بێ داخوازیت بکا. ئیع دەوەڵڵای خۆم بایەمە ناو بیری ئەو حەوشەی مێردی بۆ چڵمەی ناکەم. کچێ دە دانیشای فەقیر پێ مێردی پێ ناکەی چیە خۆ من مەخسەدم ئەوە نیە ئەوە جوانە و ڕێک و پێکە من مەخسەدم مڵک و ماڵەکەیەتی ئەگەر تو بەوی بکەی مڵک و سامانی هەمووی ئەکەوێتە بن دەستمان وەکو باوکت بیخێکەین هەر هەمووی ئینجاش لە ناو خەڵک ئەبی بە شاژن ئەو هەموو زێڕ و زیو و بازنگ و لە بیرم چوو دە دۆنم عەردیشی هەیە ئەویش ئەکەوێتە بن دەستۆوە. کچێ ئاخر دایە گوناحە. کچێ دەبڕە عەمرت نەمێنێ سندانی لێداوە کەی گوناحە گوناح نیە ئەو هەموو مڵک و سامانەی هەبێ. ئێ باشە تەگبیرەکە چۆنە یانی چۆن فێرم کە. ئێ وەرە تەگبیرت بۆ بکەم ئەزانی چیەکەی. ها کاک تۆفیق ئەوە چێوە دەچی ئەوها؟ وەڵاهی لە ماری خۆمان هیچمانەوە بخۆم گۆتم بزام ناسۆکم با بشتەچم خۆم. وەڵا بابە باش هەر ڕۆژێ ئەتۆ هەم ڕۆژێ بەسەر بامدا دەکوتی مەتعەم بەلاشە ئێ کورە وەڵاهی لێ ناگەڕام یەک یەک شتی لەکنەوی بخۆی باشە. ئای ئای تەواو کرد. سەی تۆڕی. ئێ وەڵاهی چاقتەیە. وەڵاهی لێ ناگەڕام بیخۆی باشە. دانێ کورە شەعبان کورە چێ وەرسی کورە ڕاست کورە شەعبان کورە شەعبان ئەو چێ وەرسی کورە خواردن چێ وەرسی کورە شەعبان. بەس بمزانی بە ئەو شەعبانە ئەو خواردنەی بردە چێن دەرێ لۆ چێ برد ئای خوایە بەس بمزانی بفەرموو فەرموو بزانە ئەو قەڵافەتەی دیاڵەدەی چێ بابە دەرێ لێم عاجز بووی؟ کۆسم دا لە بابت بدا ئەرێ وەڵا عاجزم زۆریش عاجزم ئێ تو تو لۆ کرد چت کردە تو ئێ بابە ئاخرە تو دەزانی چیە ئەمن تازە لەو لای لە بن دیواری دانیشتبووم ئێ دیتم تۆفیقە گڕ نییە هێدی هێدی زمانی بستەک شۆڕ بۆ لە برسا ئێ ئەو هادە هات ئەمنیش گۆتم ها مام تۆفیق چێوە دەچیەوە ها گۆتی وەڵا ئەو دەچمە لای بابت لەوێن درێ نانەکەی لەگەڵی دەخۆم ئێ لەمارێ چما نییە بخۆم. عەمرت نەمێنێ کو بزان کو تەقلید دەکە کورە کاکە برادەر مە لۆ ئەم وام کرد چاختێ تو. ئەمن قبوڵ ناکەم بەڕاستی نیە ئەتوو چیدی پارەی بدەیە خەڵکی و نانی دەرخواردی خەڵکی بدەی بەلاشاوەیە چیە؟ نا بابە لۆ جا لۆ لۆ کاکە لۆ سەبەبی چیە؟ ئەدی ئەتوو ئەوی ڕۆژێ بەخۆت نەتگۆ ئەگەر ئەمن مردم ئەم مولک و سامانە ئەو پارە و مەڕ و ماڵاتە هەمووی تووە؟ هەی عەمرت نەمینێ ئەرێ وەڵا خوێڕی ئەوە نەمردیمە هەی هەی ئەدێ بمرم چرەکەیە تو. توزانە ئەو ئەو ئەولادەی. ئەمن قبوڵ ناکەم نا نانی دەرخواردی خەڵکی بدەی. لۆ؟ ئەمن حەز یەعنی حەزم لە هەزار شت یە تو لە بۆم ناکەی. وەشی چێ فەرموو شەعبان ئەفەندی. ئەتوو وا دەبینی ئەمن وا گەنج و جاعر بوویمە و قۆز بوویمە. ئێ. ناوماڵم دەوێ تاخم نەومم دەوێ ئەتوو دەبی حسابەکی لۆم بکەی ئاخر ئەمن ئێستا ڕایزینگەکم پێویستە ئەوانی سەماعە گەورەکان هەنە. سەماعە گەورە؟ ئەدی حەزم لە لادەکی 79 لە بۆم ناکڕی. ڤیدیۆیەکی کوێتی کورە 1001 شت بەزەت و هیچم لە بۆ ناکەی هەر لە بۆ خەرچی ئازای لە خەرچی سەرف بکەی. پەح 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 هەر ئەوە مابوو. چنار جون. ئینجا بتبینی کچی نەخشینی چیەکەی. هیچ خەمت نەبێ. تابوکم لەی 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 ئەز قوربانم وەی وەی. سلام علیکم. علیکم السلام سەرچاوم تەفقە گڕگڕ. داو دەرم کوی. گڕگڕۆکە بەخێر بێ سەرچاوم. چمان هەیە بخۆین؟ کورە لە دەستم یە خوارێ چمان نییە خواردنی چ حالی سەری شەعبان هەمووی نەبرد سنیەکەی برد ئەوەی برد ئەم بەخۆم برسی مایمە. کورە بە قورعان ئەو خۆرە قسەی خۆی گەیاندە جێ. هەر بچم نان و ماستەکەی بخۆم لە ماری خۆمان باشترە. فەرموو ئەوەش تەوفیقە گڕگڕ بەرێ. ئەوها گوێ لێ نابی. خۆ نایە. ئەوە شەعبان نییە؟ ئەرێ وەڵا هەوە. کورە هەوە هەوە لە پێش دەرگەمان دێ و دەڕوا. ها؟ ئەی مرد بشێرە وەڵا نەخشین. بە بەلاش بە تویان نەگۆتێ نەخشین هەرە پاس. بزانە کوو تەگبیرەکەی کاری کردیە لەو هێڕەی. ها بزانە وەکی عەلە ششکوو خۆی گف کردتەوە دێ و دەچی. ئەی منت بشکێ نەخشین ئەرێ وەڵا. مەرحەبا. مەرحەبا چیە مێرحەبا. مەرحەبا یەعنی کوی باشی؟ ئێ باشم تو چۆنی؟ وەڵاهی بەتەمای خوای. سنار گیان واللە احبک احبک احبک. ئەی لەبەر پێکەنینت بمرم عەینە پێکەنینی شویکاری بوو چەند سپۆرت پێ دەکەنی مەسەلەکی عەرەبی هەیە ئەوی گۆرانیە خۆشەکەی دەرێ دەرێ احبک احبک واللە احبک احب كل من يحبك احب الورد زوری زوری وەی وەی زوریم لە چینە ترنتن. شەعبان دەزانی منیش ئەتوم خۆش دەوێ. تخوا بەڕاست؟ کورە بە قورعان بەڕاستی تا منت خۆش دەوێتن؟ هەر وەڵا بەڕاستمە. هەرم بە قورعان سەری گرت. نەخشین ئۆ نەخشین کچە نەخشین. ئەوە چییە چییە و بدەنگە دەنگە دە چییە؟ کاو چیژە؟ کچت بۆ چییە؟ دەمەوێ هەردوو چاوی دەنی سواری دەربینم. کرە دە فشە فش چاوی کێ دەرەکەی؟ کچێ نەخشین باشە پێم ناڵێ ئەو گێلە شەعبانە چی دەویست لە پێش دەرگەمان ڕاوەستابوو؟ ئێوە فتم داخوا چی ئەڵێی شەعبانی چی جا ئەو گێلە چیە با لەبەر دەرگا بێت. با لەبەر دەرگا بی؟ کچێ نەخشین دەتەوێ چنار حەیامان ببا؟ ئیستە چیتە وا خۆت گڤەکەیتەوە؟ کچێ بە قورعان ئەوها لە دوور دەوت دەدەم لە دوور دەوت. دەست بێنە خوار دەست بێنە خوارێ لێت نایە. چنار کچێ چنار وەرە بزانم. بەڵێ بابە. سندان. بۆ؟ باشە ئەو کەم و کورتە شەعبان خەڵفانە نازانم تەڕەباشە چی دەکرد لە دوورەوە دیتم لە پێش دەرگەی ڕاوەستابوو. جا باوکە ئاوا لەم نەگەی کچی عومەر لیخ ئەوەندە کەمە لەگەڵ شەعبان ڕاوەستێ کچێ تو بە ڕاستە وەڵا ئەسڵەن من هەر بێزیشم نایە لە بەرامبەری ڕاوەستم هەر لە بوختیانشی پێ ئەکەی. نەبوو تخوا. بەرەڵا هەر لە ژوورە بێ ها بوختیانشت پێ ئەکا. بەراستە کچێ بە چاوی خۆم دیتم ئەو کە ئەمن دەزانم چ دەکەم بڕۆ ژوورێ بڕۆ. چیەکەی وەڵا هیچت پێ ناکرێ. اعوذ باللە اعوذ باللە ئەوەیە دەرێ چونکە ماڕکی لە سیری دەبەوە سیریش دەهات لە سەری کونێشین دەبوو. هەتیو شەعبان جێ بگرە ماتۆن ئەتو پێت ناخۆشە شەربی ئێستا بچم یاتاغی بینم لە کم بابت بونم. ئەتو ڕاستە ڕاست دەرێ ئەتو لۆ چ هاتیەوە شەعبان؟ ئەمن لە بۆ یەک شتی هاتیمەوە هاتیمە یەک قسەت پێ برێم. ئێ. ئەمن ژنێم دەوێ و تەواو. وەڵا هەر ئەوە ماوو. هوو شەعبان ئەمن لە تو تێناگەم ڕۆژەک ڤیدیۆم دەوێ کوێتی ڕۆژێک دەرێ ئەمن تەرەکتەرم دەوێ ڕۆژێک دەرێ ئەمن نازانم تەلەڤزیۆنم دەوێ ڕەشپی ڕۆژێک دەرێ وەڵا ئەمن ژنم دەوێ ئێ کورە بابی ئەمن تێناگەم ئەتو خەیاڵ پڵاوی دەکەی چ دەکەی؟ بزانە بابە داوود. ها شەعبانوو. ئەوجا گەر خەیاڵ نیشتیە نەبی یان خەیاڵ ئەوە بوو چ بوو؟ پلاو. پلاو. ئەمن ئەوە قسەکە و نابیتە دوو. ئەمن پێم گۆتی ژنم دەوێ یەعنی ژنم دەوێ. بە خۆت دەزانی ئەمن شەعبان تۆفانم. تۆفانیش کە هات تەڕ و هیشکی پێکەوە دەستێنی و هەمووی ڕادەمالی دەیبا. ئەوجە لۆ خۆت باش فکر کەوە. لقد احضر من انظر. بەێ مەتبەعی خەوسە خەوسەیە. ئاهو ئاهو هەرێ کاکە تۆفیقە گرگڕ ئەتوو لە زاتی ئاوەکی پێ داکەی ئەو ئاگرەی دەچی ئاگرەکەی خۆش دەکەی ئێ نازانێ ئەوە نسیبەتی خوایە ئەو کوڕە. کورە ئاخر داود ئەوە فۆرتەسیە فۆرتەسی. گوێ بگرە تۆفیقە گڕە ئەگەر ئەمن فۆرتەچی بم ئەتوو پەنچەرچی و ماستاوچی تێگەشتی؟ پاشان با پێت برێم داود. ئاهو. ئەو مەسەلەی سبەینێ دەمەوێ نیە وەکی هێلکەکی سپی کرای لە ناو دەستم دابنێی. مەسەلەی چ؟ مەسەلەی ژنێ! کورە شەعبان! کورە هەی کەم و کوردە تو لۆ نایەی؟ کورە عومەر لیخ جونام مەدە ئیحترامی خۆت بگرە ئەتۆ هەندێک لە من گەورەتری دوسێت دانیشت لە من زیاترە ئەوە پێم گۆتی جون مەدە و ئیحترامی خۆت بگرە. کورە ئەگەر پیاوی ڕاوەستە. کورە ئی ڕۆژێ لە بن دەست و پێی نەخشینمان دەرنەینای هەموو قەلبی ورد کردی بە پێلەقان. چ؟ کورە بزانە شەعبان نامەوێ جارێکی دیکە بە کن دەرگام ڕەت بی. هەی ئەوە مەرەرێ وەڵا. ئەگەر پیاوی لەوێ ڕاوەستە. کورە گەر ئەتوو پیاوی وەرە پێش شەرت بی نیە بە کەستەکان دەبی مێشکت ورد کەم. چ؟ کرە فشە فشی مەکە کرە. بزانە عومەر ڕیخ کورە عومەر لیخ وەڵاهی وەبیلاهی چنار هەر لۆ منە ئەگەر بە زەبری خەنجەریش بی هەر دەیهینم خۆ دیتیتت ئەوجە دەشبینی. ئەگەر پیاوی ڕاوەستە بزانە ئەستێرەی نیوەڕۆت پێ پیشان نادەم چنار لە بۆ منە. وەڵاهی سەیرە کورە تو بە خۆت بە شەو هەر بە شەو ئەستێرەی نابینی ئەوجە چ جای ئەوەی بە ڕۆژ بە منی پێشان بدەی کورە ئەوە هەموو شتەک هەر تەواو بووە بە قورعان دەبی لۆ خۆت هەر سیری بخۆی و زڕناش لێدەی. ئەمن سیری بخۆم زورنا لێدەم دە پیاو بە ڕاوەستە دە پیاو بە دەی. کورە بە قورعان لاس گوێگرم باشە ئەوها ئەوجە زەوقت هەبی دیسان هەرێ عومەر لیخ ها. دە پیاو بە ڕاوەستە. کورە وەرە کورە وەختە دڵم شەق بە هەناسەم سوار بوو ڕاوەستە کورە ڕاوەستە ڕا. بڕۆ لۆ خۆت ئەبوو ڕیخانەرێ وەڵا. ئەتوو لەناو وەردێش بەدوو من کەتی عەلە لەقەل لە جێی ڕاست بەدووم بەدوو دەکەتی وەڵاهی نیە دەی بەو دەردەی بتکوژم ئیشاڵا سندانت دەگەیشتێ. یا اللە یا اللە یا اللە یا اللە هەپ ئی گچکە باوێ ئەو گەورانە ماوێ ما. یا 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 بگرە. کورە واز نایەنی پیرەمێرد خۆ دیتیتت. کورە خۆ چاک بوو پێم نەکەت بە قورعان وەنە با ڕاست دەیکوشتم. یا اللە یا اللە کورە هات بە قورعان یا خدری زندە هاوارە. ئەو جارەش لە هەدەفت نەدا. کچم بەردەوام بە ئەو گەنجینەیە لە دەست خۆت مەدە بە قسەی باوکت مەکە. نا دایە چۆن بە قسەی باوک مەکەم باوکمە تا ئێستا جووتێ گوارەشی بۆ نەکڕیم با بەخۆی هەر زوڕنا لێدا ئا ئنجا سەعاتێ پێش ئێستە پێیم وت بە شەعبان وتم وەرە بۆ داخوازیم. ئافەرین کچم. کورە شەعبان. ها؟ کورە چ سەرە دلقانێتە وەرە ئێرە ئیشم پێتە. نایەم. کورە وەرە. بە خۆت وەرە. های. کورە دەوەرە هەی گەمژە. کورە مام عومەر ئیحترامی خۆت بگرە ها جونان نەدەی ئاگات لێ بێ تو زوومە شەعبان تۆفانیت دەی. کورە بە قورعان ئەو کابرایە غەزەبی لێ دەبوساوی دەباری نیەتە چ خراپی هەیە. بەردە کورە یەخەم بەردە. تو بەردە. کورە کورە دوایە دۆ دۆ شاوی تێکەڵ دەکەم. کورە في القير وجهنم وبئس المصير. کورە بەڕاستە داود. کورە بەڕاستی مەدی خۆ بەقەسیم نییە. دوای زانی چە بەخوای دەستکوژم ها. هەی دەمکوژی ئێ کورە چم گۆتیە ئەمن دەنێم شەعبانی کوڕت با لە پێش دەرگەم هاتوچۆی نەکا. ئەمنیش پێت دەلێم با چناری کچت ئەوەندە فیتە فیتەی نەکا لۆ شەعبانی. هۆ کورە و ناوی ناموسم دەینی ناوی چناری دەینی بە قورعان دەتکوژم بردارت دەکەم بە قورعان. کورە داود کورە عومەر وەلۆ نەکەن ئەنگۆ کورە عەیبە من لەبەر عەیبای ڕاتم جۆرە دەنگە دەنگ بوو ئەو عەیب ناکەن کورە دایان دیارە کوێ گوندی بزانێ عەیاتان دەچی ئەنگۆ لەوە دەکەن. ئەها داود ئەگەر تۆفیقە گر نەدەبوو هەوکە لێرە مردارتم دەکردەوە. وەشر بڕۆ تۆی خۆت بکەوە نەخشینی تێگەیشتی؟ ئاخ نەخشی. داود برۆ ئەو ناکەی چیش دۆ نەخشینی دای لۆ ناوی نەخشینی دەینی. وەڵایی تۆفیق قسەکەت ڕاستە بەخودا دەبوایە ئەو قسەیە نەکەم. کاکە شەعبان ژن هینان بە عەنتەریات نابی. عەنتەر ژنی کێیە؟ دەتسێمە تۆ عەنتەر و عەبلەی برێی ئەوەی وەختی خۆی لە سینەمای بەغدا لە ئەوەی لە سینەما سەورا بوو وابزانم لە بەغدایە دیتیتم. ئا هەوە هەوە عەنتەر و عەبلە. ئەتوو وا ئەمن عەنتەر و مەنتەرم ناوێ دەزانی لۆ؟ چونکە ئەو کچە بە خۆی بە منی گۆ شەعبان گیان نەمنەتم خۆش دەوێتن وەی لەبەرت مرم. بەخۆی وەی گۆ؟ ئا بەخۆی وێ گۆتێ من توم خۆش دەوێتن خۆش. ئاخ نەخشین بەس ئەمن دەزانم ئەو هەویرە چەند ئاوی دەوێ. هەستە شەعبان هەستە بزانە ئەو شوانە و مەڕەکان چیان لێ هات. کورە سندان لە مەڕ و لە شوانی بدا شوانی چ و مەڕی چ ئەو درە وەچی خۆش نەبوو وەچی مورتاح نەبوو ئەمە چ لە شوان و مەڕی بکەم هەی سندان لە هەردووکیاندا یا ڕەبی گورک هەر هەمووی دەخواردن. ئەمنەوە ڕۆیشتم. های های عشق عشق. واللە هەی ئەوە شتەکی باشە. ئەرێ باسی عشقت کرد. ئارێ وەڵا. ئەدی ئەتوو بە خۆی وەختی خۆی لە بۆت نەگێڕامەوە؟ چم گێڕاوە؟ گۆتت ئەمن و شەمامی داکت وەخت خۆی ئێمەش عاشق بووین. عاشق و مەعشوق. وەڵڵاهی وەبوو. ئێ گۆتت لە سەرەوی سێ جاران سەرم شکایە ئەها ئێستاش وا جێی دیارە. دیاڵە جێی دیانێ. ئەرێ بە دەرلاستیقی شکاندیان یان بە وردەقانی؟ هەڵا هەر شتێک بی بەردە بدەی. ئا گۆتت لە سەرەوی ئەوە بوو خارەکانم یەعنی یەعنی گۆتت برای داکت یەعنی دەکا خارەکانم وەنیە؟ بەلێ وایە وە دەکەن. گۆتت دوو سێ جار سەریان شکاندم هەتا وەی لێ هات هەراتم چوومە کونە ئەشکەفتان یەک مانگان لەوێ مامەوە. ئەرێ وەڵا. لەوێن دەرێش تین مابوو تووشی موشکلەکی بووم لەگە عایلەی ماری ورچی. گۆتت ورچەک ورچەکی مێ مەرەقی لێ دابووم هە بەدووم دەکرد. ئەوەی مەلێ مەلێ ڕەحمە لە باوکت تۆ لەو قسەیە دەکەی تۆ ئەوی مەلێ ما. ئێ ئێ. گۆتت هەتا دوایە بە ئاخیری فەقیرانە ئەوانیش قەناعەتیان هات مارە خەزوورانم ئۆلاوجا داستیان دا من. وەڵڵاهی وەبوو. ئەمنیش ئەوە عوشقە و دەمسوتێنی. هەزار ڕەحمەت لە گۆڕێ شەمامە وەڵڵاهی قسەکانت هەمووی تەواوە ڕاست دەکەی ئەوجە دەزانی چێ؟ چ؟ بڕۆ خوا و پێغەمبەر لەگەرت ئیشەکەت پێک هات. ئەدی ئەتوش؟ کورە ئەمنیش لەگەرتم گوندیش لەگەرتە هەموومان لەگەرتین. ملت بشچە داوت وەڵی هەتا نەچم سەر لە شینایی نەدەم ناسم ماری عومەر لێخی جە تو وەرە کوڕ لە بابی کەرتر بابیش لە کوڕی کەرتر وەڵا دەی بچێ ماری عومەر لێخی برێ ئێوارە دەین لۆ داخوا کیژەکەت ئاخر داوت بە تو بەم برێ شەعبان چێن دەری جوانە ئەو کچە ناسکەی لۆ داخوازی بکەی کورە بابا من چی لاقەم هەیە گۆتی بڕە ماری عومەر لێخی برێ ئێوارە دێن و ئەتو لۆ خۆت نانەکی دەخۆی بەس کورە نانەکە هەر ساوەرەکە نیە ساوەر نازم چ پێ بە پیرخە نیە نازام بە چیە کورە دەیاڵە چ عەیبێتی. دە شەکرە چی بشێنم دەی؟ مام عومەر. بەڕاستی ئەوی ڕاستی بێ هاتینە لۆ ئیشێکی زۆر گرنگ هاتینە چناری بدەیە شەعبانی. ئەدی بابی لۆ قسەی ناکا ها؟ بابی عێززە لە تو. دەی دەی ناوی خوا بێنن با ئەم خیلافاتە ستکە نەمینێ کاکە. ما تو لێم عێدزی ئەوە نەمدا. ئەوجە شەعبانی کوڕت ئەو پیاوەیە ئەمن کچی بدەمێ؟ وەڵاهی کوڕ نیە لەو گوندەی برێ من شەعبانم بەس هەندەک. بڕەک و مڕەکی ناوێ شەعبان چ عەیبی هەیە؟ نە شەلەیە نە کۆرەیە نە نەخۆشی هەیە نە شتەکی هەیە کاک عومەر وەرە دەستی خۆت لە ناو دەستم دابنێ ئەو کچەی بدە کوڕی من هەر شتەکت دەوێ بە دووقات بە سێ قات بە چار قات ئەمن لە خزمەت دامە. کاک عومەر لە کەری شەیتانی وەرە خوارێ ئەو کوڕە مسیبەتە مسیبەت تۆفانە تۆفان دوایە دەست دەوەشێنی ها. تڕحێو! چەند پیاوەکی مەرد و چەلەنگە. دەوەڵڵا وەبیللا وەتیللا ئەو شەعبانە ئەوەندە پیاوە ئەوەندە پیاوە کەس پێ ناوی بەس با پێش بدەم ئەگەر بکاتە نامەردی دە بەخوای بەشەر نیە بەوەی پێ تێگەیشتی کو؟ دەوەڵڵا ویرە چ ئەزا لوشکەی عەینە لوشکەی کەرەیە ئەگەر قەپاریش بایە عەینەن قەپاری سەیە. کورە کڕبە ئەی کەرارێ وەڵڵا عەیب ناکەی ئەو قسانە دەکەی؟ باشە باش با بچینە دەرێ شەرت بی بەو گۆپارەی خۆت دەبێ هەموو قەلبت بشکێنم دەبێ ئەو دەوەت ڕاست کەمەوە بە گۆپاران. باشە دیتت باوەت پێ بلێ. یەڵە دەی یەڵە یەڵە. ئیحترامم هەیە لە بۆ مام کەریم و کاک حەبیبی هەستن بڕۆنە دەرێ جارەشکە ڕێ بزن نەکەن بێنە ئێرە. یەعنی دەرمان دەکەیە تو؟ ئا دەرتان دەکەم. کوڕە ڕا ڕا با چایەکەی بخۆینەوە مام عومەر. کڕ بە کورە. یەعنی دەرمان دەکەی؟ هۆ لیخ عومەر برێم هۆ عومەر لیخ هۆ بە خۆت دەزانی ئەمن شەعبان تۆفانم تەڕەزانیشی بەسەردا هات خۆ دەبینی ئەو بایەک و دێتن ئەوە تۆفانەکەی منە با پێت برێم لەوڕۆ بەدواوە خین کەتە بەینی من و تو. ئەوە شەعبان نیە لەسەر بانێ؟ ئەرێ وەڵا هەوە. ئەوە چ هات و هاواری تفشە فشی دەکا؟ کورۆ خۆ ناوی منی دەینی. دەرێ بام هینا، بام و تۆفانم هینا. کورە هۆ شەعبان هۆ! ئەتوو تۆفان و بات هینا ئەمن بارانی دەینم. کورە هۆ شەعبان! هیچ پردەک لە بەینی من و تو نەما. ئیلا پردی صراط المستقیم ئەوجە خۆت بگرە ها. لەو ڕۆکەوە وەساتات و هودنە نەما. دوو، عیلاقاتی بازرگانی و کۆمەڵایەتی و داخلی نەما. سێ، هیچ وەساتاتەک نەما. ئەوەی هەبوو پچڕا. هۆ داوود! هەستە، هەستە دامەنیشە. ئەتوش هەستە دەست بکە بە سەنگەر لێدان و دابینکردنی چەک و تەقەمەنی. هەستە دەی بتبینم. شەعبان کورە تەڕەماش تخوا ئەو چنارە نازدارە ها دەلێی بووکە شوشەیە بچم بدەمە شەعبانی شەعبان تخوا پیاوە ئەوە کلاشیت کۆف ها ئەو کە ڕاوەستێ ئاها ئەوجە کوێشکەم دەوێ لە سەربانی من تێپەڕ بی شەعبانیش پیاو بیتن بێتە پێش دەرکەم. ئەوجە پیاوم دەوێ لەو گوندەی سەیتەرەی دابنێ دەبی لازماین لە جێی دەربینم. کورە شەعبان ها ئەوە چی لێ دەچێ غەزەی؟ ناوەڵا غەزەی چێ وەلا غەزەی زۆر گەورەترە دەزانی چێوە دەچم؟ چێوە دەچی؟ انت ما تعرف اني اعرف هنا قلە بيسوي تربە ترب تێدەگەی؟ کورە هەی گێلە کورە خۆشەویستی کوێ ئەوها دەبی خۆشەویستی دەبی سیاسەتت هەبی سیاسەت وەرە با من شتەکت پێ برێم بەس نەرێ تۆفیق ئەگەر پێی فێری کردیمە ها کو جێت بینە جێ. کورە بە قورعان سەیرە ئەمن دەمگۆ دەوی خوارە هیچ نازانی بەس وەللەهی ئەتوو گەلە تێگەیشتی ئەمن لەو ڕەوە ئەتووم خۆش دەوێ ئەگەر ئەو شتەش سەر بگریتن یەک کیلۆ پاقلاوەی چی قازی پێ دەرێن؟ لوقمە قازی. لوقمە قازیت لۆ دەکڕم. بری بە قورعان. ئەرێ بە سەری تو. عومەرۆ با چاوت زەق کردۆتەوە سەیر مەکەی. لاق بە کچێ ڕوحم گەیشتە سەری کەپووم بە قورعان دەتکوژم. سندانت لێدا بۆ چی بووە؟ کچێ وەرە گەر کێتە هەی بێ حەیا. هەی بێ شەرم. کێ بێ حەیایە؟ وەڵڵا وەبیللا وەتیللاهی داخی 25 ساڵت لێ دەردەینم. هەر هەق قەبووڵم کرد. ماشەڵڵا. هەر قەبووڵم کرد. هەر قەبووڵم کرد هەتا حاڵم گەیشتە ئەو حاڵێ. وەڵڵا وەبیللا وەتیللاهی بە گۆپاڵی مردارت دەکەمەوە. لێت نایە. لێم نایێ؟ ئەوە دەتخەم. عومەر خەریکە دەمخنکێنی. بەرم دایەنۆ. کورە بەس بزانە تەواو کەن. بزانە پێت دەرێم. بەردە. ئەوە ئاخر ڕۆژتە هەڵنی هەڵنی. هەندێ چاو دەردەین ئەوە ئاخر ڕۆژتە ئەتوو ئەمر لەسەر من بکەی. باشە بەسەر چاو. وەڵڵاهی وەبیللاهی وەتیللاهی یان دەتکوژم یان سەرفت دەکەم. باشە بەسەر چاوێکی وا ئەتوش کچێ ڕووت لە من بی هەی حەس حەس هەی مەیموون هەستە بڕۆ ژۆرێ مەقەیەتی ئەو منداڵە هەستە بی لە پێش چاوم هەستە. ئەتوو بە بەلاش بە بەلاش ناویان لە توو نەنایە نەخشین هەرەپاس. کچێ بزانە سەرم دێشی هەوکە وەکی سەگ هەڵدەستی دەچی چایەکم لە بۆ دەکەی دەینی ئێرە. باشە بەسەر چاو بە قوربانی ستاسم باشە بەسەر چاو. هەتا کەنجی نێ من هەر لە بۆی دامێ دەبا بە ڕۆژێک ببمە پیاو هۆی. زانا بابە داود. ها. بابمی سەر چاوم. مێردی شەمامێ داکمی سەر سەرم. لەو ڕۆ بە دواوە ئەتوو لە سەنگەرەکی ئەمنیش لە سەنگەرەکی دی. خۆ تێگەیشتی. مۆڵەتی دوو ڕۆژت دەدەمێ. وەڵلاهی وەبیلاهی وەتیلاهی ئەوجە لەو دوو ڕۆژەی ئەگە دەچی چناری کیژی عومەرە لیخم لە بۆ دەکەیە دەست جیران ئەوە ئەهلەن وەسەهلەن ئەگەر نا قورعان بە حەقت بە ساعێبت نییە وەڵلاهی دەبی دەرمان مشکەکی ئەسڵی ئەوجە پەیام کردیە دەیبەم لە ناو ئاوێ دەکەم نییە خودا دەزانی نییە مەڕ و بزن نییە بەس یەکەم جار دەی بەرانەکان بخۆنەوە یەکیان بە ساغی نامینێن تێدەگەی هەمووی مردار دەبن. وای خۆم بزنی کورە تو بەڕاستیتە کورە شێت بووی کورە شەعبان ئەوە چ دەرێی کورە تو مەڕەکان مردار بوون یانی ئەمن دەمرم ئەوە چ دەرێی کورە کورە تو بەڕاستە کورە سندان لە مەڕیدا. سندان لە مەڕیدا کورە بە خودا تو شێت بووی کورە کورە شەعبان تو شێت بووی کورە بڕۆ لە کۆرم بە ئەوە پێم گوت ئەوجە لۆ خۆتەوە هەتا دوو ڕۆژی دی بە قورعان ئەوجە چارەسەرەکم لۆ دەکەی بیکە ئەگەر نانیە مەڕەکی بە چاوی خۆت نابینی. کورە بە خودا کۆشێت بووە ئەوە چیە کورە کورە تەواو نییە ئەوەی ئەمە زەختە بەستە تێک دەستم بە خودای ئەوەی قوڕم بەسەری. باشە ئەمن چم بەو کچەی گۆتیە وها دەگریێتن؟ وەڵای باوکە نەمدەن بە شەعبان خۆم ئەسوتێنم ئەگەر وام نەکرد بزانن. خۆت دەسوتێنی؟ باشە بزانم ئەتوو چ لەو هێڕەی دیتیە؟ ئاخر باوکە من خۆشمەوێ خۆشمەوێ یەعنی خۆشمەوێت. ئێ دەبڕۆ بەختی خۆت ڕەشکە. هێ ئەمن مێردی دەکەم یان ئەتوو؟ سندانت لێ دە دەبڕۆ لەگەر ئەو هێڕەی بژی. تو جۆرە کورە تۆرە منەوە سی فیشەک یەک مەخزەنی ڕێک لەو قۆدیە پیسەی بگرم پێی ناکەوی دەرێ قۆدیەکە ئەوها دەچی وەها دێتن نازانم خۆی لەبەر فیشەکی لاتدا چییە ئێ کورە لەلایەکیشا خەمام عومەروان دەرێن پیاو پیاو نییە هەتا نیشانی ڕاست نەبی ئەتو نابیە پیاو هەتا نیشانت ڕاست نەبی ئەمنیش دەمەوێ ببمە پیاو نیشانەی خۆم ڕاست کەم وەڵا ئێوە ئاخر فیشەکە بزانم ئەو فیشەکە کو دەبیتە دەرێ مەخزەنەکەی من 31 فیشەکی دەخوا. ئەوەش نەیگرت هەی سندانت لێدا زەڵام ئەرێ وەڵا تخوا وەیشە ئەو هەموو گوللەم بەلاش وعلاش سەرف کرد نەیگرت. سلام علیکم شەعبان. علیکم السلام تۆفیقەگەر. دەرێم کوێ تو؟ وەڵاهی بەتەمای خوای. ئەرێ کورە تو عەیب ناکەی شەرم ناکەی ئەو متەقۆرە چی وە تو بەس بزانم. لۆ نارێ لەگە تەقەی تو ئەستام. بەرێ وەڵا. ئێ کورە گۆتم کاکە ئەوانە ژنم نادەنێ و تێدەگەی گۆتم با فێر خۆم فێرە ئەوە بکەم نیشانەی خۆم ڕاست کەم ڕاست تێدەگەی وەبی پێم برێ پیاوە. کورە برێ چ؟ مام عومەر ڕازی بوو چیژەکەت بداتێ. تخوا بەڕاستە؟ تێدەگەی لەو سبەی یان دووس بەی دەچین مارە دەکەین. وەڵاهی باشەوە. ئێ ئەجا تو بەرە بە من برێ. ئێ. ئەتو قەولت دابوو ئەگەر ئەو کچە لۆ تو ببی. ئێ. کیلۆ پاقلاوە و لوقمە قازیم لۆ بکڕی. ئێستا. لەسەر وەعدەکەت مای؟ ئەمن ئێستاش لە سەروی مایمە. یەعنی تۆ بە جدیتە؟ کورە ئا بە جدیمە دەستە با بڕۆین دەی. یەعنی عومەر لیخ ڕازی بوو؟ کورە دەبی ڕازی بی ئەدی لە چ جوانتری بۆ دەست دەکەی ئەسە دەی یاڵە با بڕۆین. دەزانم عەزیشی لێیە عومەر لیخ بەس خۆی گران دەکرد. کورە دەی ئەسە با بڕۆین یاڵە. یاڵڵا کا پێم ڕەشە ئێ تەواو. فەرموو مبارەکە ان شاء اللە مبارەکە. فەرموو کاک کەریم فەرموو. یاخوا بەخێر بێن سەرچاوان. مام عومەر مەمنونی تونە مبارکە. سەرچاو مام کەریم. کاک عومەر ئیشاڵە مبارکە ئیشاڵە خێر لەکتر دەبنن ئیشاڵە. سەرچاو سەرچاو. دیار بن دیار کا چێوە چوو. مەمنونین مام عومەر. عاقڵ بە ئێ. هیچ خەمت نەبی تەواو. بوویە پیاو؟ ئەدی کوو دەبمە پیاو تریش. دەبیە پیاو. ئەدی کوو. ڕاست ڕاست پیاوە پیاوە. عومەر زۆر مەمنونی چینە بەجێت کردین چیژەکە دا شەعبانی ئیشاڵا خێر لێک دەبینن. انشاءاللە انشاءاللە موبارەکە. ئیشاڵا خێر لێک دەبینن. مەمنون مەمنون. وەرەوە لێرە وەرە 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 کاکە ئێستا کاک عومەر. بەڵێ. شتانەی گۆتت ئەو شەو ئیشاڵا پێک دەینین سبەینێش دەچین مارەی دەکەین. ئا زوو بینن زوو ئێوارە هەر ساعە شەش هەشت بهینن باشە. ئەوە دەڕۆین. سەرچاوم یاخۆ بەخێر سەرچاوە. شەعبان دە وەرە ئەولای کورە دە وەرە ئەولای وەرە بەدوو بکە وەرە دەی وەرە دەی وەرە. بەدوو بابت کەوە وەرە دەی. دیار بن باشە. دیار دەبین دیار دەبین. خواحافیز کاکە. بەخێر سەرچاوم. دیار بن باشە. کورە دەبڕۆ دەبڕۆ دەی پیاو بە. بەخوای چ بکەم ناچار بووم نەکوم شەعبان ئەوە نییە ئەمن ژنی بدەمێ. فەرموو کورە وەڵڵاهی دە فەرموو لێ. یا اللە یا اللە. مامۆستا مامۆستا بەرێ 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 کێوە وەرە بسم الله الرحمن الرحیم بەخێر بێی فەرموو دانیش فەرموو فەرموو دانیشن یا الله ڕەحمەتی خواتان لێ فەرموو دانیشن سلام علیکم علیکم السلام ورحمة الله وبرکاته علیکم السلام ورحمة الله وبرکاته علیکم السلام ورحمة الله وبرکاته دە فەرموو فەرموو دانیشن فەرموو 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 دانیشن یا الله یا الله بسم الله الرحمن اللهم صل على سيدنا محمد کورە ئەمەش نێنێنم خۆ توش نێنانی دە وەرە لای وەرە لای خۆی بە پێش خست. بڕۆ دەی بڕۆ لا چوو. یاخوا بەخێر بێن کاک عومەر کوی برا. دەستت ماچەکەم مامۆستا. یاخوا باش بی یاخوا باش بی داودە تو کوی برا. وەڵاهی سوپاست دەکەم مەلا خوا عومری درێژ کا. شابان وەزعت کوە؟ وەڵاهی الحمدللە مامۆستا گەلە باشم ئەگەر ئەو مەوزوعە سەر بگری هە باشتر دەبم. باشتر دەبی خزمی نانگۆ کونە باشن وەزعتان کوە؟ یاخوا بەخێر بن سەر سەرم سەر چاوان کاک عومەر ئەوجە ئێستا بەخێر ئەوە کچەکەت دا شەعبانی. ئاخری دامێ چ بکەم ئاخری ئەم شتەوە ڕێ خۆی. خوا خێرت بنووسی. سەلامەت بی. بابە کچمە تو ڕازی؟ بەڵێ ڕازیم. ئێ دە باشە یەعنی بابی خۆت دەکەیە وەکیلی خۆت؟ بەڵێ باوکم وەکیلە. ئێ دە باشە ئافرین ڕوو سپی بی داکی من. دە هەستە تو بڕۆ هەستە هەستە بڕۆ. هەستە بڕۆ ماڵێ بڕۆ کن داکت. یااللە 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 یاخۆ بەخێر بن سەرچاوان ئەوجا داود ئەفەندی دە هەستە بڕۆ بێ دەرێ زەحمە نەبێ. ئەمر دەکەی من. با شەعبانیش بێتە تەنیشتەوە. ئەوەش ئەهلا ئەوەلی من هاتمەوە لای. دە وەرە قەیدی ناکە دە تو پێشتا ئەوە مامۆستا گوتیتی خەڵاس کرد بە. بسم الله الرحمن الرحیم شەعبان دەست بایە ناو دەستم چەپەنا ڕاستە ئەمن چ دەرێم ئەتوو لە دووم دەژێڕێەوە. سەرسەر و سەرچاوم مامۆستا. ناوی سیانیتم پێ برێ. ناوی سیانیتم پێ برێ. کوڕم بابم ئەمن دەرێم ناوی خۆت و باو و باپیرت. کوڕم بابم ئەمن دەرێم ناوی خۆت و باب و باپیرت. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. کوڕم بابم ئەتوو ناوی سیانی خۆت نەدەی ئەو ژنە لە توو مارە ناکرێ. کوڕم بابم ئەتوو ناوی سیانی خۆتم پێ نەرێی ئەو ژنە لە توو مارە ناکرێ. ئەی هەوار مردم لەبەر ئەتوو شێتی دەبەنگی. ئەی هاوار ئەتوو شێتی ئەتوو دەبەنگی. کورە و شێت شورە چیەوە شێت و شورە رێ وەڵا. کورە و شێت شورە چیە شێت شورە رێ وەڵا. وەڵاهی وەبیللەهی وەتیللەهی هەتا ئەو شێت شورە لەو گوندەی ماویتن ئەمن لەو گوندەی نامینم. وەڵاهی وەبیللەهی وەتیللەهی. شێتی شورە چیە شێتەی. مامۆستا مامۆستا وەرە مەلا. وەڵاهی هەتا ئەو شێت شورە لەو گوندەی مابی ئەمن لەو گوندەی نامینم. شێت شور. ئەی مەلعونە رێ وەڵا. ئەو کوڕەکەم چی وەسوو؟ کورە وەرە کورە وەرە وەرە شەعبان شەعبان کورە مامۆستا شەعبان شەعبان کورە بگەڕێوە ئەی چێنە پیاو کورە منت کوشتە هێوار کورە بگەڕێوە کورە بگەڕێوە ئەی چێنە پیاو کورە منت کوشت کورە نەبگەڕێوە ها دەنگیشم بکە کورە بگەڕێوە شێت شنەرێوە کورە بگەڕێوە کورە بگەڕێوە هەی شێت شنەرێوە کورە دەبگەڕێوە کورە بگەڕێوە هەی نازانم چ کورە دەبگەڕێوە هەی نازانم چ کورە دەبگەڕێوە چێنە پیاو کورە منت کوشتە هێوار کورە دەبگەڕێوە هەی چێنە پیاو بگەڕێوە هەی هاوار. هەڵێ بە قورعان پرۆژەی ژنیانەکە سەری نەگرت لقمە قازەکەشمان نەخوارد.